بە ناوی خوای بەرز و بێ هاوتا جوانترین سڵاو و خۆشەویستیمان پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست. ئەمڕۆ لە سروشتە جوان و دڵڕفێنەکەی هەورامان و شارۆچکەی تەیۆڵەین. لەگەڵ هاتنی وەرزی پاییزدا ناوچەی هەورامان بەروبوومێکی زۆر و میواتێکی زۆر لەم ناوچانەدا پێدەگات. یەکێک لەو بەروبوومانەی کە بۆتە سەوقاتی ئەم ناوچەیە گوێزە. ئەمڕۆ لەم بەرنامە تایبەتەماندا باس لە گوێز دەکەین و باس لە چنینەوە و ئەو ماندووبوونە دەکەین کە جوتیاران و ئەو کەسانەی کە باخیان هەیە لەم ناوچەیەدا پێوە هیلاک دەبن و بزانین چۆن گوێزەکانیان کۆ دەکەنەوە و چۆن دەیفرۆشن و ئەو کەسەشی کە پێی دەوترێت شەنیە چۆن پیشەکەی ئەنجام دەدات. لەم بەرنامە تایبەتەماندا لەگەڵماندا بن دیمەنێکی جوانی ناوچەی هەورامان و شارۆچکەی تەوێڵۆ و تەکاندنی گوێزەکانتان بۆ ئێوەی ئازیز دەگوازینەوە. کۆتەنێ ڕۆڵێ ڕۆ شین و زاریێ شێن ڕەفیق بە شێو و بێ ڕۆ بە شێو و بێ ڕۆ ئای بە شێو و بێ ڕۆ. تەوێڵە لەگەڵ ئەوەی بە ناوەندێکی گرنگی مەعریفی و ئەدەبی و هونەری دادەنرێت، هەڵکەوتەی جوگرافی و بوونی کەش و هەوایەکی گونجاو و کانیاو و چڕی درەخت و باخەکانیشی وای کردووە ئەم ناوچەیە بە یەکێک لە خۆشترین شوێنەکانی کوردستان دابنرێت. هەر ئەم ژینگە و کەش و هەوا لەبارە وای کردووە ئەم ناوچەیە دەوڵەمەند بێت بە میوەی جۆراوجۆر و بەروبوومی جیاواز. یەکێک لە بەروبوومە بەناوبانگەکانی ئەم ناوچەیە گوێزە. کە بووەتە هێما و ڕەمزی هەورامان و تەوێڵە. لەگەڵ هاتنی وەرزی پاییز ئەم بەرهەمە پێدەگات و خەڵکی ناوچەکەش ڕوو دەکەنە باخەکانیان و دەست دەکەن بە لێکردنەوە و کۆکردنەوەی گوێزەکانیان. کاتێک دەچیتە نێو باخەکان دەنگی سروشتی جوان و باڵندە و خوڕەی ئاو و دەنگی داری شەنیەر و کەوتنە خوارەوەی گوێزەکان تەواو تێکەڵی سروشت دەبیت و ئارامی بە دڵ و دەروونت دەبەخشێت. لەگەڵیشیدا هاتنی شنەی شەماڵ تەواوی ماندوویەتییەکانت دەحەسێنێتەوە. بەیانیان کاتژمێر 7 کەسێک کە بە شەنیەر ناسراوە و لە چۆنیەتی تەکاندنی گوێزەکان شارەزایی هەیە، دارەوانێکی لێهاتووە و بە خۆی و دارەکەیەوە دەچێتە سەر دارگوێزەکە و دەست بە تەکاندنی گوێزەکان دەکات و چەند کەسێکیش لە خوارەوە گوێزەکان کۆدەکەنەوە. بەڵازان درێژە بە گفتوگۆکەمان دەدەین لەسەر وەرزی پێگەشتنی گوێز و دارگوێز کە شەنیەرێک میوانی بەرنمەکەمانە و شارەزایەکی زۆر باشی هەیە لە دارگوێزەکانی هەورامانەویش بەڕێز کاک کۆساڵان حەبیب کە پیشەی شەنیەریە لە هەورامان. کاک کۆساڵان گیان سڵاوی خوا لێبێت، زۆر سپاس دەکەین کە ئەم دەرفەتەت بێمە بەخشی. بەخێر بێن. ئەگەر سەرەتا کەمێک باس لە پیشەکەی خۆتمان بۆ بکەی، پیشەی شەنیەری چییە، ئێوە چۆن ئەم پیشەیە ئەنجام دەدەن؟ پیشەکەی یعنی ئێستا لە تقریبا ئەمە 28 ساڵە، 28 ساڵە زیاترە ئەم ئیشە ئەکەم. ناڕەحەتین ئیشیشە، یعنی ئیش نییە من ناڕەحەت بێ. اینجا دوای ئەوە ئێستا وای لێ هاتووە دارەکان وای لێ هاتووە، یعنی نازانم تووشی نەخۆشیە بوون، زۆر ناتوانین بچیتە سەر، یعنی لەقی ئاوا، یعنی خەمی ئەوەتە یعنی بشکێتەوە. دارەکان ناسک خراپ بوون. ناسک بوونەتەوە ستەکەی دارەکان. نا هین بوون، نازانم کرمە چییە، نەخۆشیەک لێ یاون، خەمی ئەوەتە یعنی بچیتە سەر دارێک بکەویتە خوار یا لەژێر تا بشکێ ئاوە، چونکە ئەم نەخۆشیە هێشتا نەدۆزراوەتەوە. بدانێ بزان ئەم نەخۆشیە لە کوێوە هاتووە، چۆن و لە ئاوەوە لە چیوە دروست بووە ئەم نەخۆشیە. ئێستا بە زۆری دارەکان خەریکە بەرەو وشکبوون ئەچن. ئەگەر باس لەوە بکەی ئەم پیشەیە ئێوە لە باو باپیرتانەوە لە باوکتەوە بۆتان ماوەتەوە کە فێری ئەوە بوون بتوان بەسەر ئەم دارە گەورانەدا بچنە سەرەوە و ئەو گوێزانە بتەکێن کە بە دار گوێزەکەوەیە؟ وەڵای ئەزانم، بەڵام لە باو باپیرمانەوە حەتمەن بۆمان ماوەتەوە، بەڵام من هەر لە بڵێن 93ەوە 94ەوە دەستم پێ کردووە بەم ئیشە. بەڵێ. دەستم کردووە بەم ئیشە، ئیتر تا ئێستا هەر بەردەوام بووم. زۆر جار ئەوەندە سەختە پێڵێن ینی ڕێگای مردنە. بەڵێ ئەرێ وەڵا ڕێگای مردنە، یعنی 99%، یعنی ئەگەر بکەیتە خوارەوە ئەمری دانێکیان ئەمێنێ، ئەویش سەقەتی تر تەواو ناتوانێ هەڵسێتەوە. ڕاستە. تەواو تر. هاوڕێتان نەبووە بکەوێتە خوارە خوا نەخواستە؟ بەڵێ هاوڕێم هەبوو ئێستەش سەقەتە کەوتۆتە خوارەوە. ئەرە وەڵا ئێستا یانی بەڵام ئەتوانێ بڕۆ بڕگا بەڵام تر یانی وا نییە. ئەرە وەڵا. ئێستا لە هەورامان لە شارۆچکەی تەیۆڵە ئەم پیشەیە هەیە ینی کەسی دیکە هەیە ئەم شەنیەریە بکەیان لەبەر سەختی ئەم پیشەیە کەم هەن ئەم پیشەیە بکەن. هەبوو بەڵام ئێستا توانای ئەویان نەماوە ناتوانن. یانی چوون بەرەو عەمرەوە یان ناتوانن بەڵام ئێرانی دانەدانە یەن بۆ تەوێڵە یان ئەیان بن ئەویش نەک زۆر دووسەیەکن هەموو ساڵێک ئاوایەن بۆ تەوێڵە ئێتر ئەوان هەر وەکو ئێمە شەنیەرن ئێتر دەزەکەن بە ئیشی خۆیان ئەوانیش ئەیبن بۆ ئیش. زۆر باشە کاک کۆساڵان گەر باس لە قۆناخەکانی بکەین هەر لەوەی کە ئێوە دەچنە سەرەوە و گوێزەکە ئەتەکێن و لە خوارەوە کۆیەکەنەوە چۆن چۆنیە پێم وابێت پیشەیەکی کەمێک سەختە ینی جیاوازە لە کۆکردنەوەی ئەو میوە بەروبوومانەی دیکە کە هەن کەمێک ناڕەحەتی بە خۆیەوە دەبینێت. وەڵا ئێستا ئێمە کە ئەیتەکێنین ئەبێت یانی ئەبێت پێشش دانە پێشش نەفەر یانی کۆی کاتەوە بە یەک نەفەر و دوو نەفەر دەرەقەت نایە ئەگەر زۆر بن گوێزەکان زۆر بن لەبەرەوە ئەزیەتێکی زۆر یەوێ اینجا ئەبێ بیکەتە ناو گونێەوە لە گونێەوە بە تێکەڵی سەوزەوە دوایەوە بیبەتە ماڵەوە پاکی کەیت و دوایەوەش بیخەیتە سەر بان و سێ چوار ڕۆژ وشک ئەبێ ئینجا بە عەمەلیەت یانی بە عەمەلی خواردن بێ ئاوا. یانی ئەو هەموو نا خراپە بێ خراپە بێ ئەگەر نەیەیتە بەر خۆر خراپە بێ داینێ ئیلا بە سێ چوار ڕۆژ یانی مەینەتی زۆرە ئەمە ئارە وەڵا. پێم وابێت گوێزەکانی جۆری هەیە گوێزی کوێرمان هەیە گوێزی ساخمان هەیە تێکڵ باریکمان هەیە. بەڵێ. ئەمانە چۆن چۆنیە کامیان لە هەمووی باشترێکە؟ گوێزمان هەیە بێ توێکڵ پێڵێ ئەوان لە هەمووی باشترن ئەو بێ توێکڵانەی. گوێزی کوێر چۆن جیاکرێتەوە لە گوێزێک کە گوێزێکی مەسەلەن ساخە ینی بۆچی پێی دەوترێت گوێزی کوێر؟ یانی ئێستا گوێزمان هەیە کوێرە دوو دانە خەیتە خوارەوە ئەزانی کوێرە یانی ئەیشکێنی کەشکان و کوێرە یانی ئەوەنە خەڵک ئیهتیمامی پێ نایە لەبەر چی لەبەرەوە کاکڵەکەی دەرنایەت بەڵام بەڵێ گوێزیشمان هەیە بێ توێکڵ ئەوان لە هەمووی باشترە ئەو بێ توێکڵان یانێ ئاوا بە دەست ئاوای لێ بکە ئەشکێ گوێزیشمانەیە توێکڵەکەی ئەستورە توێکڵەکەی ئەستورە و بەڵام بەڵێ کە کاکڵەکەی سپیە بەڵام وەکو بێ توێکڵەکە نییە. بەڵام لە کاتی کڕینە ئەمە بۆ خەڵکی جیا ناکرێتەوە یان تێکەڵ بووە نییە؟ پێڵی نا پێڵی ئێستا من جیام کردووە تۆ بڵێم گوێزێکم تەکانووە بە جیا وتومە بە جیا کۆی کەنەوە ئەو گوێزە بێ توێکڵە ئینجا بە کابراشم گوتووە ئەمە بێ توێکڵە گرانە یانی 10,000 15,000 تا 20,000 فەرق بووە لەگەڵ گوێزانی تریشا ئەوە کە بێ توێکڵە. گوێز بە دارێکی تایبەت دەتەکێنرێت پێی دەوترێت چەنە کە درێژیەکەی چوار مەترە و لە داری چنار دروست دەکرێت. زۆر کات شەنیەر دوو شەنەی پێیە، یەکێکیان درێژە بۆ خستنە خوارەوەی ئەو گوێزانەی کە دوورن ناتوانرێت بە ئاسانی بگاتە لایان. شەنەیەکی دیکەشی پێیە و کە ئەمەیان کورتە بۆ ئەو گوێزانەن کە زۆر دوور نین و نزیکن، ئەم شەنە کورتەیان بە ئاسانی دەتوانێت جوڵەی پێ بکرێت. شەنیەر دەتوانێت لەسەر داری گوێز دەستەکانی بەر بدات و تەنیا لەسەر پێی خۆی بوەستێت و هاوسەنگی خۆی بپارێزێت. لەبەر سەختی پیشەکە و کەمی شەنیەر تا ئێستاش کرێی شەنیەری لە هەموو پیشەکانی دیکەی هەورامان زۆرترە و زۆرێک لە باخەوانەکان بە هاوبەشی لەگەڵ شەنیەرەکە گوێزەکان دەتەکێنێت، دواتر پێکەوە گوێزەکە دابەش دەکەن و شەنیەر لەبری بڕە پارەیەک گوێز وەردەگرێت. داری گوێز دارێکی قایم و بەتەمەنە و باڵاشی تا 40 مەتر بەرز دەبێتەوە. هەندێک داری گوێز تەمەنیان دەگاتە سەرووی 200 ساڵ و تاکە جۆری دارە کە بە ئۆکسجین دەژیت و دوو ئۆکسیدی کاربۆن ئازاد دەکات. کاک کۆسەڵان تۆ وەکو شارەزایەک و دانیشتوی ئەم ناوچەی و شارەزایەک لە دارگوێزەکان بەوەی کە پیشەکەت شەنێریە ینی هۆکاری سەرەکی چییە کە ناوچەی هەورامان بە گوێز بەناوبانگەوە گوێزێکی زۆ زۆ باشی هەیە لەم ناوچەیە بە بەراورد بە ناوچەکانی دیکەی کوردستان؟ ئێستا گوێزی هەورامان بڵێن کە پێڵێن گوێزی هەورامان ئەم گوێزانە یعنی لە منتەقەیەکە منتەقەکەشمان کوێستانیە سەرمایە یعنی لە کوێستانە اینجا بەڵێ ئینجا دوایەوەش چەورە گوێزەکەمان چەورە ئێستا گوێز هەیە گوێزە چەور نییە وەکو ئەوانەی ئۆکرانیا کە ئیەنە نییە بەڵێ کاکڵەکەی سپیە بەڵام چەور نییە وەکو ئێرە تامێکی جیاواز هەیە لەگەڵ ئەوانەی ئۆکرانیایە یا ئەمریکی ئەوانە. کاک کۆسەڵان هەنێک کاکڵە هەیە ڕەشە ئەمە بۆ چییە گەڕێتەوە؟ ئەوە بۆ نەخۆشی دارەکە گەڕێتەوە کە ڕەشە بێتەوە ئەو بۆ نەخۆشی ئێستاش حالێن ناڵێم ئەو نەخۆشیت پیا بووە ینی بەڕاستی نەخۆشیەکە هیچ دەرەک نازانم هەر نەدۆزراوەتەوە یان دەرمانی ئەم ساڵ وایە؟ ئەم ساڵ نا یان ئەمە دوو ساڵە نازانم بۆ دوو ساڵەوە سێ ساڵەوە ئەم گوێزانە نیە بە زۆری زیاد لەم چەمەی خواروە نیە بە زۆری وشک بوون یعنی گوێزی وا هەیە 200 ساڵ 300 ساڵ ئەمری هەیە وشک بوو. ئەمساڵ بەروبووم یاخود سەمەری گوێز چۆن چۆنی ئەمساڵ باشە بە بەراورد بە ساڵانی ڕابردوو؟ وەڵا نەوەڵا بە چەم کەوتووە تا ئەم چەمە تۆ دێ باشە چەمی سەرەوە نەوەڵا وانە گوێز نییە ئەم ساڵ گوێز زۆر کەمە. ینی تەوێڵە ئەم دوو چەمی هەیە کە گوێزی تێدا بێت. بەڵێ ئێستا ئەم چەمە هێشتا ئەم چەمە باشە چەمی زاوەرمانەیە چەمی ئاوێسەرمانەیە بەڵام ئەوان چەمی ئاوێسەر کەمە بەڵام ئەم چەمە هێشتا تۆزێ باشترە بەڵام یان وەکو ساڵانی تر نییە بڵێ گوێز زۆرە نییە گوێز زۆر کەمە ئەم ساڵ. کاک کۆسەڵان پێم وابێت قۆناغێکی دیکە هەیە کە ئەویش لێکردنەوەی ئەو تێکڵێ بە گوێزەکەوە هەیە ئەمە بە هەرەوەزی و لە ماڵە و منداڵ و خێزان هەمووی پێکەوە ئەم پیشەیە ئەنجام دەدەن ئەمەیان چۆن چۆنیە؟ بەڵێ ئێستا ئێمە کە کۆی ئەکەینەوە ئەیبەینەوە ماڵەوە بەڵێ ئینجا توێکڵەکەی لێ ئەکەینەوە بەڵێ بە ناڕەحەتیش هەیە توێکڵەکەی لێ ناکرێتەوە ئەبێ نییە بیخەیتە ناو گونیەوە دوایەوە دوو ڕۆژ لە ناو گونیەکە بێ ئینجا توێکڵەکەی لێ ئەکرێتەوە ئینجا ئەمەیان پێی دەوترێت کەم کۆڵ وانە؟ کەم کۆڵ بەڵێ کەم کۆڵی پێوتێ بە هەولامەکەی خۆمان کەم کۆڵی پێوتێ ئینجا دانیشین تر نییە ئەوە بە هەرەوەزی دانیشی شەش حەوت نەفەر ئادەی وەرە پاکەن گوێزەکان پاکە توێکڵەکەی لێکەنەوە ئینجا دوایەوە تر نییە لەسەر بان ڕایەخەین و بۆ وشک بوون دوای وشک بوونی تر ئەیەنە بازاڕەوە یان هەیە داواکە ئەڵێ گوێزمان بۆ بێنە یان ئاوا. زۆر جار باس لەوە کرێت کە لە ئێستاشدا خەریکە هەورامانیش گوێزی پڕەبێ لە گوێزی ئێران ڕۆژەڵات ئەمە تا چەند بوونی هەیە و ئایا گوێزەکانی ئەوێ بە بەراورد بە گوێزی ئێرە جیاوازی هەیە؟ گوێزەکانی ئەوێ کە ئەیەن بەم دیوە کوێریشی تێکەڵەکەن. کوێریشی تێکەڵەکەن. بەڵێ ئیتر هەموو گوێیان لێ نییە هەمووی تێکەڵە. ئیتر ناڵێ ئەمە ئەیفرۆشم کابرا پارەیە. بەڵام لای ئەمە نییە من پێڵێم ئێستا من بە هەر کەسێکم فرۆشتو ئەڵێم کاکە گیان ئەوە کوێرە ئەمە چاکە ئەوە خراپ ئاوە ئێتر بەڵام کوێرەکە کوێرم هەر گوێزی کوێرم هەر دەتەکانەوە بەدایشەوە چونکە بۆ بەعمل نایێ وتمە بە کابرا کاکە گیان وتێتی کاکە کوێریان تیان نیە وتمە نەوەڵڵا وتمە بیان شکێنە چەندیان لێشکێنی بیان شکێنە ئینجا پارەکە بوو. ئەمساڵ دیاری کراوە نرخەکەی لە چەنایە؟ بەڵێ 75 و 80. گوێزی زۆر باش ئەمە. گوێزی باشتر هەیە 80 زیاکە 80 نەوەکە سەکە باشتر بەڵام من داومە بە 75. تخوا کەس لە دەردی کێ وەڵا خەبەرداری گیاخێ مرێدانی گیان خانمێکەی ڕێ بووە لە گیان ڕێ منێ نازاونم خوا ڕێگە نیشانێ وەڵا دەرد و دێ گیانم لە گیان دێ دڵێ گیانم جا شەوان تا بەیان وەڵا پیشەم ناڵامنێ لە گیان پیشەم هێناڵامنێ یەک دەروی ئالیف باواکەی تۆ من لە گیان باواکەی جاران شێوازی فرۆشتنی گوێز لە هەورامان بە دانە بوو پێم وابێت ئایا ئەمەش هەر ئێستا بوونی ماوە یاخود هەر ئەویش کراوە بە کیلۆ و بە یا بە هەردوو شێوازەکەی دەفرۆشرێت؟ هەشە بە کیلۆ ئێستا لەناو بازاڕا بەڵام من تا ئێستا بە کیلۆ نەمفرۆشتووە. هەر بە دانەی فرۆشی؟ بە هەزار بە هەزار و بە نیوە هەزار یانی بە 500 و بە هەزار ئاوا نیوەدارەکەی 500 بە 500 دانە بڵێ نا لە بازارا نییە بە کیلۆ یە کیلۆ نازانم 8000 وابزانم بەخوای نازانم یانی سعرەکە بەڵام 8000 تاکیدم هەشت بۆ 9000 ئاوا گوێزی باش. کاک کۆسەڵان جۆری گوێزەکان لە بچووکی و گەورەیە ئەمەش هەر نرخەکەی گۆڕێت؟ بەڵێ بەڵێ ئەی چۆن تا گوێزی گەورە ناڵێم 80 90 هەزارەکە بەڵام گوێزی بچووکیش 70 75 65 ئاوا. زۆر جار باسەکەن بە تایبەت خانمانی ناوچەی هەورامان جاران نازانم ئێستا. ئەو توێکڵەشی کە بە گوێزەکەوەیە بەکاریان دێنا وەکو شێوازێک لە خەنە بۆ قژیان بۆ دەستیان. ئەمە بوونی هەبوو ئێستش بوونی ماوە ئەم بابەتە؟ نەوەڵا ئێستا بوونی نەماوە. ئەزانی بۆ ئێستا دەرمانەکە زۆر بووە و بوونی نەماوە. ئێستا ئەڕوا بڵێ خەنەیەک ئەکڕێ بە 5000 ئێتر لە دەستی پیسەکات و یا لەسەری تەواوی ڕەشیەکات و بەڵام ئەو سات تقریبا دەوری نەوە هین بوو 97 بوو 98 بوو خەڵک گوێز لێبڕیەوە توێکڵەکانی ئەیان برد بۆ بەغا. ئەوەم لە بیرە تێکڵی ئەم گوێزە نییە هەر گوێزەکە بە ساخی بوو ئەیان بڕیەوە نییە توێکڵەکەیان لێ کردو کە لێیان لێ کردو یەکسەر بۆ ئەیان برد بۆ بەغا. کاک کۆساڵان دەڵێن خەڵکی هەورامان سمۆرەیان زۆر خۆشەوێت و لەگەڵ کەش و هەوا و لەگەڵ کوێستانەکانی ئەم ناوچەیەدا سمۆرەیەکی زۆر بوونی هەیە. خۆشەویستیتان بۆ سمۆرە بۆ چییە گەڕێتەوە؟ لەوەیە کە خزمەت بە گوێزەکانەکا یان چییە مەسەلە؟ وەڵا ئێستا زانی سمۆرە بڵێن ئێستا ناڵێن لە سا دەی پانزەی ئەم گوێزانە بینی سمۆرە نایەتی. وا ئەی لەبەرەوەیە سمۆرەتان خۆشەوێ؟ با سمۆرەمان خۆشەوێ ناڵێ ئا سمۆرە شتێکی جوانە یعنی گیاندارێکی جوانە حتا بڵێ بەڵێ بەڵام دووەمی ئەم گوێزانە تۆیان بی بۆیە ئێستا وتم لە سا بیسی ئەو ناشتێتی ئینجا یەک مەتر بەفریش ببارێ کە ئەو گوێدەش لە گڵەکە شاردەوە ئەچێ بۆی ئەزانێ لە کێیە ئەو گوێزە ئەچێ بۆی دەریێنێ لە زستانە هیچ نییە بیخوا ئەزانێ ناشتێتی ئەچێ بۆی دەریێنێ دەریێنێتەوە. کاک کۆساڵان شتێکی دیکە هەیە لە هەورامیان پێ دەوترێت شارۆ. شارۆ شارۆ چییە؟ مەبەست لە شارۆ چییە؟ شارۆ ئێستا بڵێن ئەم گوێزانە کە تەواو بوو کە کەس نەما یعنی لە ناو باخەکانە تەواو بوو هەیە گوێزی وایە بڵێن داری وا هەیە گوێزەکەی نەتەکاوە کابرا تااقەتی نەبوو اینجا دوایەوە کە باران باری کە باری تر خەڵک ڕوا پێ بەم چەماڵێ با بچم بۆ شارۆ ئیتر دەکا بە گوێز کۆکردنەوە تر ئاوا بە شەوە بە زۆری بە شەوە خەڵک یعنی من خۆم دانێکیان بووم بە لایەک گەڕاوم بە بەناو باخا بۆ گوێز پێڵێ شارۆ. بێکەسم لای لە وێم تاق و تەنیا وێم تاق و تەنیا ئینجا کاکە گیان نەمەنن خەراری جەفێسڵی زمسانی. داری گوێز بەوە ناسراوە لە کاتی گەشەکردنیدا پێویستی بە ئاوی ساردە و کەش و هەوایەکی فێنک و شوێنێکی فراوانی پێویستە و لە شوێنە گەرمەکاندا ناتوانێت بژیت. زۆرجار لق و کۆپکەیەک لە گوێزێک زیاتری پێوەیە و بەپێی ژمارەی گوێزەکان پێی دەوترێت دوولەقان، سێلەقان، چوارلەقان. کۆکردنەوەی گوێز بە بەراوردی میوەکانی دیکە و بەروبوومەکانی دیکە زیاتر باخەوان پێوەی ماندوو دەبێت. لە نێو تەڵان و باخ و نێو بەردەڵان و شوێنە سەختەکاندا ئەم گوێزانە کۆدەکرێنەوە. دواتر توێکڵە سەوزەکەی لێ دەکرێتەوە و پاک دەکرێت و بۆ ماوەی هەفتەیەک لە سەربان هەڵی دەخەن بۆ ئەوەی وشک بێتەوە و ئامادەی دەکەن بۆ فرۆشتن. باخەوانەکانی ئەم ناوچەیە ئاماژە بەوە دەکەن حکوومەت و وەزارەتی کشتوکاڵ جگە لە پێدانی ڕێنوێنی کشتوکاڵی هیچ شتێکی دیکەیان بۆ باخەوانەکانی ئەم ناوچەیە نەکردووە. ئەمساڵیش بەهۆی وشکەساڵی و ئەو سەرما و سۆڵە و بەفرەی لە زستاندا ناوچەکەی گرتەوە کاریگەرییەکی خراپی بەجێهێشت لەسەر باخداری بەگشتی و داری گوێز بە تایبەتی. ماتەم کزش کردن لای لەو تاوێ هەر بەی وێ تاوێ هەر بەی وێ. بەڵازان دەچمە لای یەکێکی دیکە لە شەنیێرە بەتواناکانی شارۆچکەی تێوڵە کە لەگەڵ کاک کۆساڵانە پورزان و پێکەوە کار دەکەن. ئەو لەگەڵەوەی کە پیشەی شەنیێری و پیشەکەی ئەوەیە کە تەکاندنی گوێزەکان دەکات و گوێزەکان دەتەکێنێت، لە ئێستادا خۆشی خەریکی کۆکردنەوەی گوێزەکانە. پێکەوە دەچینە لای بزانین ناڕەحەتی ئەم پیشەیان لە چیدایە. یاخوا بەخێربێن. خێربێن سەر چاو. خێربێن یاخوا. مانوو نەبیت. بەخێربێن یاخوا. وابزانم کاک گەران. خێراتنی کەناڵەکەشتان ئەکەین خێزەکەی خێربێن سەر چاو. سەلامەت بی یاخوا. خێربێن یاخوا. لەگەڵ پیشەی شەنێریە ینی قورسی و سەختی ئەوەی کە دەچیتە سەر ئەو دارانە و دەزانم کە زۆر سەختە سەختێکی دیکەشی کۆکردنەوەی ئەو گوێزانەیە کە دەکەونە نێو تەڵان و نێو شوێنەکان چونکە بەردەڵان و شوێنێکی لەوانەیە زۆر سەخت بێ بە تایبەت زۆر ناوچەی هەوراماندا. بەڵێ بەس ئێستا ئیمڕۆ لەم باخا گوێ دەتەکێین باشە تۆزێ سەختیەکەی کەمە بەڵێ. دوای ئەوەش ئێستا ئیمڕۆ وتومە ئیسراحەت دەکەین گوێز دوو سێ چڵمان کردو بە ئیجار بە دووکتی لەگەڵ ساحێب باخەکە بەڵێ. وتم لەگەڵ ئەو کۆسەڵان کوڕی پورێمە کۆیەکەین و ئەیتەکێین و کۆیەکەین و خۆمان کەسمان نیە چونکە ئێستا هەر شوێنێ بڕۆم بڵێن بە پارە ئیشکەی لەوێ خۆی عایلەکە یەت خۆی بە عایلەی کۆیەکاتەوە ئێمە بە ڕۆژانە ئیشەکەین بەس ئیمڕۆ وەعدمان ناوە بەو پیاوە لەوێ وتی کاکە بە دووکتیان دوو سێچڵم بۆ بتەکێن خۆم ئەچمە بۆ خارج وتم بەسەر چاو تر هاتوین بۆمان تەکانوە و بە دووکتی و ئەیتەکێن خۆمان کۆی ئەکەینەوە ئێستا من خەریکی کۆکردنەوەکەم دوای ئەوەش ناڕەحەتیەکەی گوێزتەکاندن لە هیچ هیچ ناڕەحەتیە نیە بەقەی ناڕەحەتی گوێزەکە گوێز تەکانن زۆر ناڕەحەتە مردنی لەگەڵا ئێستا گوێزە گوێزی ئیمساڵ زۆر یانی خین بووە کرم لێ یاوە نەخۆشی لێ یاوە بەس گوێزەکەی زۆر باشە ئێستا گوێزەکەی گوێزەکان بە ساڵ کەوتووە ساڵ ئیمساڵ گوێزی باشە کەم کەمی گرتووە بەس نەخۆشیەکە هەمووی تەیۆڵی گرتووەتەوە. نەتان زانیوە چییە هۆکار چییە؟ ئەوەیەک کەسێکی پسپۆر بێن سەیری بکات. حەی جینێکی تیانێ کرمێک کرمێک لێیە ئەو کرمە ڕەشی ئەکات و بەرە بەرە لەقەکانی وشکەوێ. ئەمەش دارەکە زەعیفەکە. دارەکە زەعیفەکە و ئەبێ بیبڕیت. خۆی هەر وشکەکەی جەبڕی کە وشکەکەی جەبڕی ئەبێ خۆی ئەو کرمە هەر لە بنەوە لێیە. ئەمە هەر ئەمە هەر هۆکار بوو بۆی کە هەرەوەزی ئێوەم نەبینی نا لە پێشووترا کە بینی من لە نێو باخەکان هەمووی بە هەرەوەزی مناڵ و ئەرەوەڵا بەهرەوەزی ئەوەیە بە ئایسە لە هەر شوێنا بیتەکێنین عایلەی هەمووی یە دوێنێ من لە ماڵی مامۆستا یاسین لەوێ تەکانومە بە عایلەی کۆیان کردووە من شەنیەرم چونکە من ئەمە ئیشی من نییە ڕاستەکەی ئەم ئیشی گوێز کۆکردنەوە ئیشی بەڵام من ئەمە بۆ نییە. خۆتانە بێ. بەڵێ ئەمە بۆ خۆمان دووکتی لەگەڵ ساحێب باخەکە ئیشی ئێمە بەس شەنیەریە ئێمە ئەیتەکێن و خۆیان عایلەکە کۆی ئەکاتەوە. ڕاستە ئەوە ئەوەیە مەسەلە. کاک ئاران لەسەرەوە باسی تایبەتمەندی گوێزت کرد دەمێ تۆش هەر ئاماژەیە بە تایبەتمەندی گوێزی هەورامان گوێزی تەیۆڵە گوێزی بکەی بۆ چی هەورامان ئەگەڕێتەوە؟ ئێستا گوێزی هەورامان بەناوبانگە گوێزی تەیۆڵە زۆر ئێستا ئەم نەخۆشیە نەبێت گوێزی تەیۆڵە بەناوبانگ بووە بەڵێ. لە هەموو شوێن شوێنەکان گوێزی تەیۆڵە خەڵکی ئێستا لێرە دوکاندارەکان ئەچن بۆ دەمەوەن و بۆ گوێزی ئێران ئەکڕن بەڵێ. کەمە لێرە ساڵ بە ساڵ کەمە بێ هەر بەشی لەوانەیە بە خاوەن هەر بەشی باخەکەوە. ساحێب باخەکەوە ئینەکەی نە بۆ فرۆشتن دوکان کەم ئێستا ئێمە ئیتەکێنی ناوە گە دووکتی بێ ئەیان بین بۆ دوکانەکان جاداتر ئەبێ بیان فرۆشین ئێمە ئەیان فرۆشین بە دوو بەس بە ساڵ کەوتووە ساڵ بە ساڵ پار باش بوو پێرار باش بوو بەس ئیمساڵ کەمترە بەس گوێزەکەی گوێزی ئیمساڵ کاکڵەی سپیە کاکڵەی زۆر باشە یعنی خەڵک زۆری نییە کە ئەڵێ لە ئێرانی شۆسە بعد شوێنەیە باسییان کرد وتی مەنتیقەی دەمەوەن و ئەو ناوە گوێزی زۆر باشە بەس نیتەیۆڵە زۆر باشە لەو دێدەک نییە کاکە گوێزەکەی ئیمساڵ ئاوا ساڵ بە ساڵ کەمە بێ. کاک ئاریان گوێزی ئەم ساڵ یان کاکڵەی ئەم ساڵ سپیترە چۆن چۆنیە جۆرەکەی؟ وەڵا زۆر جوانە ئیمساڵ گوێزی ئیمساڵ زۆر جوانە سپیترە لە نی پاریش نەخۆشیەکە پار زۆرین بوو یانی گوێزی پار زۆر قەڵب بوو بەس ئیمساڵ گوێزی زۆر باشە. هەر گوێزێک کە کەم بگرێ کەم بگرێ گوێزی زۆر باشە. هەر گوێزێک کەم بگرێ. کەم بگرێ هەیە بێجگە ئەوەیش هەر گوێزێک گوێزم تەکانوە گەورە بۆ بیلاونە زۆر گە ئیمساڵ گوێزم تەکانوە هەر عەینی گوێز بچووک بووە زۆری گرتووە هەر گوێزێکیش زۆر بگرێ زۆر بگرێ بە ورد ورد دەرەچێ. ئێوە ئێستا بە گوێزانی شوێن گەورە لەم مەنتیقەی خوارەوە بەس مەنتیقەی سەرەوە مەنتیقەی ئاوێ سەر و ئەو ناوە ئاوەکەیشی پاکە. بەڵێ بەڵێ. ئێستا ئەم مەنتیقە چەمەکە ئاو کەمە. ئاوەکەی کەمە. هەمووی چەمی بڵێن شۆشمێ ئەو ئاوەیە کە ئەچێ بۆ شۆشمێ شاجۆی پێ ئەڵێن. ئاوەکەی ئێرە کە یەتە مەنتیقەی چەمی خوارۆ. بەڵێ. ئەگەر تا درەنگ بیتەکێنی کاکڵەی سوور ئەبێ. ئێستا کاکڵەیان سپیە ئێستا ئێستا وەختیەتی. لە بیست لە پانزەی نۆوە دەست دەست دەکرێ بە گوێزتەکاندن. تا مانگی دە و پانزەی دە و ئەو ناوە. کاک ئاریان جیاوازی هەیە بۆ نمونە گوێزێک زۆر خۆر لێی با لەوەی کە گوێزێک لەبەر سێبەرا بێ یان زیاتر ئەو شوێنەی سارد بێ؟ لە ڕووی کاکڵەکەوە سپی و ڕەشی کاکڵەکەی. ئەو شوێنە ئێستا چەمی خوارەوە زۆر خۆر لێی با کاکڵەکەی سوورە بێ. سوورە بێ. سوورە بێ بەس چەمی سەرۆ بڵێین فێنکترە. فێنکترە و دوای ئەوە بەفراو و ئەو ئاوەی کانیاوە هەموو یەتە خوار. بەس نی ئێرە خۆرەتاوەکە نییە مەنتیق تۆزێک گەرمترە لە سەرۆ. لە چەمی ئاوێسەر گەرمترە. ئەوە ئەوەیە. ئێستا بێ زوو بیتەکێنی. کاک ئارام باسەکەن گوێزی کوێر ڕاستە کە زۆر ناڕەحەت دەریەت و بەڵێ. کەمێک ئیزعاجی پێوەیە تا زۆر ئیزعاجی پێوەیە. بەڵام ئەڵێن تامی کاکڵەکەی زۆر خۆشترە. باشترە ئەرێ حەز زۆر فەرقی زۆر زۆرە لەگەڵ کاکڵەی ترا بەس ئەوەیە کوێرەکە تر ناڕەحەت دەریەت مانۆ بێ ئەبێ بەسێ. بیکەیتە ناو ئاوە بیکەیتە ناو ئاوە جوان دوای ئەوە بە تەڕی دەری بێنی کە وشک بوویە دەرنایەت. ئەوە ئەوەیە مەسەلەکە. با زۆر کاتتان نەگرین کاک ئارام گیان ئێمە مانوومان کردن زۆر سپاستان ئەکەین. بەخێر بێن سەر چاو. بەخێر بن بەخێر بن کەناڵەکەشتان کەناڵی پەیام بەخێر بێن سەر چاو بەخێر بێن یاخوا. پاییزە کەو منی بە زەردی گڵاوۆ هیوار پێ بەختی می و لێڵاویش لێڵاوۆ ئینجا گیان. انی انا تجلوای بەبی و بەهانێ بخواڵسە و چەمەکامی ئەمە چون هانێ. ئی بەخوا گیانە شیرینەکەمی ئەرچ نەکەرو دەراڵەت بە دڵێ دڵوینەی قازانی خاسەرێ مەیۆ قوڵێ بەخوا گیانەکەمێ ئەرکایی کۆچکەری بامنی دی بزانو چەنی کۆچەکێ جیا نەمانو کۆچی بیواڵێ و کارش پیم کردێ بێزار ناچە گیان. ئەمەوێ بەعزە شتێک هەیە پێتان بڵێم کە ئەم باخانەی عامەتەن هەورامان و تەوێڵە وەکو جاران بەروبوومیان نەماوە. سەبەبەکەشی ئەوەیە درەخت گیانی هەیە ئینسانێ ئینسانێ وەکو ئینسان وایە ئەگەر ئینسان خواردنی باش بخوا و ئاوی باش بخوا و ڤیتامیناتی باش بخوا سەحەتی باش بێت نەخۆش ناکەم قاوەی نەخۆشیەکە ئەم درەختەش وایە ئەم درەختە وەکو جاران ئاوی نییە خزمەتی خزمەتی زۆر ناکرێ ئەوسا خەڵکەکە هەموو لە بن باخەکە خزمەتێ کرا کە خزمەت نەکرا مقاومەی نەخۆشی نییە ڤایرۆسی نییە کرمی نییە لەبەرئەوەی ئاوەکە کەم بووە خەڵکیش خزمەتی باخەکان ناکەن کە خزمەتی ناکەن ئیتر ئەویش ئینتاج ناتێ لەبەرئەوەی ئینتاجی ئێستا بەروبوومی ئێستا زۆر زۆر لە ساڵان کەمتر وەڵی من کە چوومە دەرەوە ماوەیە لەوێ بووم چووم بۆ بازە وڵاتێک کە چۆن حەزارەتیانە و چیانە و چی نییە چووم بۆ وڵاتێک سێرەکەم هەیکلێک هەیکەلێکی جوان خەڵکی لەبەر لەبەر دەم هەیکەلەکە وەستاوە ڕەسم ئەگرێ منیش ئەو هەیکەلە ڕەسم گرت هێنام وتم لێرە با لەناو وڵاتەکەی خۆما با خەڵکیش هەم ئیسفادەی لێ بکە هەم بۆ وڵاتەکەی خۆشم شتێکی جوانە هاتم ئەو دیوارەی سەرجادەم دروست کرد پارێکی زۆری تێچوو ئێستا ئەو سەرجادەیە ئەو ساکە من لە سویسرا ئەو ئینم دی ڕۆژی کە ڕۆژانی جمعە هزار کەس یە ڕزمی لە پاڵا ئەگری لە نکا مەسەلەکە بۆ وڵاتەکەی خۆم بوو بۆ مەسەلەی مادی نەبوو ئێستا ئەم باخە ئەوەنە پیا ناکا کە ئەو ئەو ئیشکەرە لێرە ئیشەکەی ئەوە بەڕێوە بەڵام چیە من حەزم کرد وڵاتەکەی خۆم شتێکی جوان بێنم ناو وڵاتەکەی خۆم و بەڵام بەداخەوە زۆر محاربە کراوم لەلایەن هەندێک کەسەوە کە جێگەی ئەوە نییە کە ئێستا باسی بکەم لێرە تا ئێستا من زیاتر دە دوان ساڵم تا ئێستا من یەک کەسی. دایرە زراعەم نەدیوە بێ پرسیارێ بکا بڵێ چی چیتان بۆ چیە چیەکەی چی ناکەن لەبەرئەوەی دەوریان لە خوارەوەیە زۆر فەرقی هەیە لە وڵاتان من یەک نمونەی باشە بۆ بگێڕمەوە سەر لە ئەوروپا کە ئەچێ پار پێرار دو ملیارد ئیرۆیان ناوە بە فەلاحەکان بۆ دو ملیارد ملیاریان ناوە بە فەلاحەکان هاتووە سێرەکەی مەشروعێکی حیوانی هەیە حیوانەکەی لە جیاتیەوە 100 سەر بێ گوتوێتی بە دو بە 200 بە 300 وتویانە مادام ئینتاجەکە زۆرە ئەوە دو ملیۆن دۆلار ئیرۆ بۆ تۆ لێرە هاندەر نییە هیچ کەس ڕێپیشاندەر نییە دەمێڵێن خۆ وەختێک خۆی کە ئیمکانەتی زۆریش بوو ئەم ئەم تێوەڵەی کە تۆی بینی نزیکەی لەسەرەوە بۆ خوارەوە بیگرێت 1200 باخ ئەم خەڵکە ئەم هەموو بەردانە بەشان و بە پشتی خۆیان دروستیان کردێتەوە هیچ یارمەتی نەراون لەلایەن حکوومەتی حکوومەتەوە بە هیچ نوع مجموعە منەزەمات هاتن بەعزێ جۆگۆشتیان کرد بۆ ئەم خەڵکە بەڵام ئیتر هیچ یارمەتی ئەم خەڵکە نەراوە ئەم ملەتە ئازا نەبوایە کە ئەم 1200 باخە زیاتر دروستی بکردایەتەوە ئێستا ئەمە وێرانە بوو. هیچانە پایزە ماوە لەیلی گیان من گەڵام ڕێزانێ هیجا پرسام لە چنارە خایای لەیلی گیان پاساو دیرە ئەو گەڵا ڕیزتە نایایە یام دەریان فەسڵ هیواتر گەرمە پەرسی ڕەفیقا یازیان فەسڵ چەو. بە زاراوەی هەورامی بە گوێز دەوترێت وەزی و کاکڵەکەشی پێی دەوترێت مەژگە کە بە واتای مێشک دێت. زۆرترین توێژینەوە لەسەر گوێز ئەنجامدراوە و دەرکەوتووە زۆر بەسوودە بۆ لەش بە تایبەتی بۆ نەخۆشیەکانی دڵ و ڕێگربوون لە بەرزبوونەوەی پەستانی خوێن. لەگەڵیشیدا گوێز توانای مێشک زیاد دەکات و یارمەتی چالاکبوونی خانەکانی مێشک دەدات. جگە لەوەی کاکڵەی گوێز وەک خواردن لەگەڵ نان و چای بەیانیاندا دەخورێت و تام و چێژێکی تایبەتی هەیە و لە زۆر بابەتی کاری هەویریشدا بەکاردێت. ساڵانە بڕێکی زۆریش دەبرێتە شارەکان. هەر ئەمەش وای کردووە خواستی زۆری لەسەر بێت. نە ساڵ و نە مانگ ئاخایای لەیلی گیان نە هەفتە و نە شەو نە ساتی ئارام لەیلا گیان نە دەقیقە و خەو. ئینجا تاکای چون مەجنونە خایای لەیلی گیان مخاویڵی هەری تاکەی زامزەوەکەی لەیلا گیان دەسی ئینجا چون جەیرانەکەی جەمایای. لەیلی گیان مەشیوە و. تەوێڵە وەختی خۆی گوێز لێرە جێگایەکی ساردە گوێزیش ساردی ئەوێ ئەوێ هەموو ساڵێ ئەو درەختە بیبەستێ دەرەجە زێر زێر سفر بێ ئیتر ئینتاجی زۆر بوو باوەڕەکەی ئەسم ساڵەکانی پێش من هاتم بە خەیاڵی مەسەلەن سەمەرمان زۆر بوو بەڵام ئێستا ئەم جەوە جەوەی عالم تقریبا گەرماکە زۆر بووە درەختەکە تەحەمولی ئین ناکات تەحەمولی ئەو جەوە ناکات و ئێستا گوێزەکانیش نەخۆشیان تێکردو دوو نەخۆشی نەخۆشی سەرەتان جەماعەتی زرا چاکەزانن نەخۆشی کرم کرم ئێستا بڕۆ من ئەوە ئەوە ئەگەر کامێرەکە بگریت ئەوە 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 هەموو کرد بوو ئەوە ئەو درەختە ئەوە کرد ئەوە بڕیوە هەمووی کردوین پێوە بوو بەڵام ئێستا من شتێکم 20 نازانم ڕاست بێ درۆ بێ جەماعەتی هاتن بۆ لام لە وتی چون وە قەندیل. با خەڵکی بزانێت لەبەرە با ئەوەی کە گوێزی هەیە بزانێ وتی ئەوەی کرمەی پێوە بووە کارەبایان لێیاوە سارد و گەرمێک کارەبایان لێیاوە بەو کارەبایە هەموو کرمەکان لە دەرگێزەکانەوە کوژراوە. منیش ئەستر لەمەوە لابێ ئەو تەجروبەیە بکەم بزانم ڕاستە یا ڕاستی. ئێمە ملەتی کورد چاکترین ملەتە لەسەر کورەی ئەرز بەڕێی من. ئەوانەی جێگای وا هاتن ئەڵێ فڵان جێگە خراپ نەمان هاتوون منە دووسێ قسەم لەگەڵ کردوون زۆر لە هەموو کەس باشترن، هەموو کەس زبڵ و پیسینی خۆی ئەباتە سەرەوە، دەست لە باخەکان ئەپارێزن، میللەتێکی باشمان هەیە، بەڵام بەس شوانمان شوانی نییە، میللەتێکی باشمان هەیە بەس ڕێپیشاندەری نییە. زۆر پاک و تەمیزن یەن کە ئەڵێن کاکە دەست مەبن بۆ این جێمێڵن زبڵ جێمێڵن باوەڕەکەی گوڵەبەڕژ لەگەڵ خۆیان ئەبەنە سەرەوە. ئەوەنە میللەتێکی باشە. نەوەی ئێستا لەبەر ئەوەی سڕ کراوە وەکو مار معاشی بن دیوار وای کردووە خەڵکی هەوڵ نا بچێ بچێ ئیش بدۆزێتەوە و باخەکەی بخێوکە بڕۆ ئێستا من لەم هینا ئەزبینم ڕەنگە ڕەنگە هەزار من دیواری تیاێ ئەمە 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 سڕکردنی ملەتە تۆ ئەبێ ملەت تۆ ئێستا من لەو هۆڵندەیەژیم لە 20 ساڵە هیچی سعری لە هیچ سعری زیان سعری مەوادی زیان نەبووە بەڵام پارەش ناتە ناتێ کە ئەوە بێت تۆ بچی ئیش بکەیت کە ئیش کرد حقوق و واجبات مساویە بەڵام لێرە خەڵکیان سڕ کردووە بە بندیوار ناچی ئیشەکەی کە بەدار 500 600 400 500 دیناری هینەوە دانیشتوو ئەگینا وەختی خۆی ئەم ئەم تەوێڵەیە نییە ئەم تەوێڵەیە ئینتاجی دەدێ کرد لە گەنم و لە ئەم مەوادانەی ئەبەر بۆ شارە زور و بۆ گەنم و بۆ برنج و بۆ ڕۆن و هەموو هێنایەوە خەڵکی هەمووی هایلاف ئەژیا کە وەختێ لە ساڵی شەسەکانە باوەڕەکە ئێمە یەک باخی بچووکمان دەبوو ئەوەنە ئەوەنە ئینتاجی هەبوو ئەیانبرد بۆ گەرمیان ئەوەنە ئەوەنە برنج و گەنمیان بۆ هێنان بەشی ساڵێکمان کرد بەڵام ئێستا هەر ئەو باخەیە بەڵام ئێستا من سێ چوار دە ساڵە پان ساڵ هەم مانگی حوسا هەزارام پارەی حوسا هەزار کە پیان ناکات. ئینجا قەراری مەگیر و لایلە ئۆی نەشێ و نەڕۆ نەشێ و نەڕۆ ئینجا گەر تو دوور بی چنم لایلە ئۆی پاییزا دنیا پاییزا دنیا ئیجا دایم بێکەسم لای لە وێم تاق و تەنیا وێم تاق و تەنیا ئینجا کاکە گیان نەمەنن قەراری جەفێسڵی زمسانی جەفێسڵی زمسانی خوا دنیا وە یەکجاری دڵە گیان لەیلە وە نێم بیزیانی بخوا دیسان ئەما وەگیان و فەسڵێکێ زمسان فەسڵێکێ زمسان جا یارا کردی تەکبیرم گیان ئەمان سەلامە ئەمان سەلامە ئینجا وردان چۆپی زێر سەرخەیلی دارەوەنی سەرخەیلی دارەوەن. ئینجا سوەیلی ڕەشتر دڵەگیان لای لەوەی سەرگۆی نارەوانی سەرگۆی نارەوانی ئینجا بڵێ دەربەنیگانۆ گرتن وەروێ گرتن وەروێ ئینجا ماتەم کزش کردن لای لەوەی تاوێ هەر بەیوێ.